بڕگەی ئەتەکێتی ئەمڕۆ بەیانیمان باس لەوە کە تۆ ئەگەر ئەچیتە هۆڵەکانی وەرزشەوە، بێگومان کۆمەڵێک کەرەستە کەلوپەلی وەرزشی بەکارێنی، بۆ نمونە دەمباڵزەکانە ئەمانە. هەنێک لە کەسەکان ئەبینیت سەرکۆ لەم لاو لەولا دوای ئەوەی کە یاری پێیەکەن و وەرزشەکەی پێیەکەن هەروا بەجێ هێڵن و ئیتر وا نابێت کە بۆ نمونە بیبەنەوە شوێنەکەی خۆی. جاری وایە وەرزشکارێک سەیری خوارەوە ناکات بەرپێی، ئەبینیت قاچیلی هەڵەکەوێت، کۆمەڵە کێشە دروستە بێت، یا ئەو کەسانەی کە هۆڵەکە بەڕێوە ئەبەن ئەبینیت دوای ئەوەی کە یاریزانەکان وەرزشەکانیان تەواو بێ بە یەک دنیا ناو هۆڵەکە کۆ بکەنەوە. خۆی زۆر گرنگە بێگومان، یانی لەگەڵ ئەوەی کە ئەو کەرستانەی ئەوی بەکارێنی وەڵی کۆمەڵی وردەکاری کە هەیە کە پێویستە ئێمە کە وەرزش ئەنجامەین هەم بۆ خۆمان هەم بۆ چواردەورەکەمان هەم بۆ هۆڵەکەش. وەڵی بردنی خاولی زۆر زۆر گرنگە بردنی، چونکە لە ئێستا لە وەرزێکی گەرماین لەسەر ئەو مەسەبانەی کە دانراوە یاخود لەسەر ئەو شوێنانەی کە تۆ یاری لەسەرەکە یاخود لەسەر ئەو شوێنەی کە ئامێری ڕۆشتن و ئەوانەیە تۆ ڕێژەیەکی زۆر ئارەق ئەکەیتەوە، پێویستت بەوەیە کە ئەم ئارەقە بسڕێ بۆی کەسێکی کە گرفتی بۆ دروست نەبێ و بتوانین ئێمە بە شێوەیەکی باش ئاگامان لە تەندروستی و تەندروستی بەرامبەرمان بێ. ئەمە لە ئیزافەی قسەکانی تۆ کە باسی ئەتەکێتمان کرد و بەس ئەوەشی کە گرنگە کە ئێمە هەر کەرەستەیەک بەکاری ئەهێنین پێویستە بۆ خۆمان دوای با بیخەینە شوێنێکی خۆی، ئەمە وا ئەکا کە هەموومان پێداویستیەکان بە پێی پێویست بەکار بێنین. با بەیەکەوە وێنەکان ببینین بزانین چۆنە.